دووبارە سڵاو کاک قادر، لەو شوێنە وەستاین وتمان ئێوە لەناو لیستی خزمەتگوزاری و چاکسازی خۆتان وەکو ئۆپۆزیسیۆن پیشانەیە، بەڵام باسی ئەوە کرا کە دکتۆر بەرهەم بەڵێنی بە ئێوە یاوە بەشداریتان لە حکومەتا پێ بکا، ئێوە زمانتان نەرمتر بووە، کەچی دوای ئەو بەڵێنە نەبرایە سەر، ئێوە جارێکتر بوونەوە بە معارەزە و چوونەوە بەردەکی سەرا و خۆتان وەکو نا مەسەلەکە وا نەبوو، حەزەکەم بزانی ئێمە تا ئێستا هیچ کاتێک بە ڕەسمی ئۆپۆزیسیۆن نەبووین. بەڵێ. حتا دستی چاکسازیش چوار حزبەکە بە ڕەسمی ئۆپۆزیسیۆن نەبوو. بەڵام سەر دوو لایەنیان ئۆپۆزیسیۆن. ئێستا هیچ. دوای ئەو کۆتایی هاتنی هەڵبژاردنەکان بەڕاستی ئەوان یەکێتی و پارتی داوایان لە هەموو لایەنەکان کرد کە بەشداری بکە لە حکوومەت. دکتۆر بەرهەم لەگەر ئێمەش دانیشتن ئەو کاک ئازا بەرواری. بەڕاستی ئێمە و کۆمەڵیش ئێمە بڕیارمان داوە بەشداری بکەین، کۆمەڵی ئیسلامیش. بەڵام دوای ئێمەیان بەشداری پێ نەکرد، هەروەکو جۆرێک لە ینی ئینتیقام و ئەوەی سیاسی نییە. ئەگە ناگوتمان کاکە پێوەر چییە بۆ بەشداری لەو حکوومەتە؟ دیار بوو پێوەرەکە زیاتر هەڵوێستی سیاسی بوو. ئێستا تۆ باسی ئەوە لەبەرەوەی ئێمە نە پێشتر، بەڵام ئێمە هەمیشە بەکردەوە ڕۆڵی ئۆپۆزیسیۆنمان بینیوە لە کوردستان. بەڵێ باش، ئەمە خاڵێکی زۆر هەستیارەمە لەسەری بوەستم. ئێستا تۆ وتت ئێمە ئۆپۆزیسیۆن نەبووین. بەڕسمی نە. بەڕسمی ئەو کاتی. باش، ئێستا حیزبی زەحمەتکێشان خۆی لە کوێی هاوکێشە سیاسەکان نابینێتەوە؟ یعنی ئێوە نەدەسەڵاتن و نەخۆشتان بە ئۆپۆزیسیۆن. بەڵێ، نا ئەمە بۆ بەڕاستی لە بەرەوە لە حکوومەت نین. بەڵێ. حزبێکین لە دەرەوەی حکوومەت کە ئەمە ئاساییە. بەڵێ. حزبی تریش هەیە لە دەرەوەی حکوومەت، بەڵام تا ئێستا بەڕسمیش ئۆپۆزیسیۆن نین. بەڵێ. بەڵام بەڕاستی هەڵوێستی ئێمە جیا لەگەر زۆر لە حزب و لایەنەکان. بەڵێ. یعنی ئەمە زۆر جاران دەرێن بەلاش ئێمە خۆمان پیاو خراپ کردو، ئەمە ئۆپۆزیسیۆنین بەڵام بە ڕسمی ئۆپۆزیسیۆن نین. بەڵێ. یعنی قسەی ئۆپۆزیسیۆن دەکەین. بەڵێ. هەڵوێستی ئۆپۆزیسیۆنمان هەیە. بەڵێ. کەچی یعنی ناچینە موقعی ئۆپۆزیسیۆن، ئیستیفادە لە موقعی ئۆپۆزیسیۆن ناکەین بە ڕسمی. بەڵێ. ئەمە عیلاقەی بە ئێمەوە، یعنی تا ئێستا ئێمە وامان حزبێکین مەرجیش نییە ئیلا بە ڕسمی ئۆپۆزیسیۆن بین. باش. بەڵام حزبێکی خاوەن هەڵوێستین لە کوردستان. هەموو خەڵکی کوردستان ئەوە دەزانی. با لەو شوێنە بوەستین. لە لێدوانێکا تۆ ئاماژەت بەوەیە کە ڕەنگە ئێوە بۆ کورسی پەرلەمانەوە کە هەتانە بچنە پاڵ ئۆپۆزیسیۆن بۆی ڕێژەی کورسیەکانی ئۆپۆزیسیۆن ببێتە 26 کورسی، بەڵام ئەم هەنگاوەتان نەنا، ئەم پشتیوان بوونەوە بۆ؟ زۆر هەڵوێست هەیە لە بەرژەوەندی خەڵک بی ئێمە لەگەر ئۆپۆزیسیۆن دەنگە دەین، حەزەکەم زانی. بەڵێ. یعنی ئەمە علاقەی نییە. تا ئێستا پڕۆژە یاسایەک هەبوو کە ئێوە شان بەشانی ئۆپۆزیسیۆن دەنگدان تیا بێت؟ زۆر مەسەن لەسەر یاسای خۆپیشاندان ئێمە لەگەری نەبووین. بەڵێ. بۆ ئاگاداریت لەسەر زۆر شتی تر ئێمە ئەمە هەڵوێستمان لە کوردستان کە ئەو شتەی لە بەرژەوەندی خەرکی کوردستان بی، بەڕاستی ئەو دەسەڵاتە بیکە، ئەم دوو حزبە بیکەن، ئەم حکوومەتە بیکە، بە هەموو هێزێکی خۆمان پشتیوانیان لێ دەکەین. بەڵێ. هەر شتێکیش بزانین بەڕاستی لە بەرژەوەندی خەرک نییە، ئێمە پشتیوانی لێ ناکەین و هەڵوێستمان هەیە لە بەرامبەری و بێدەنگ نابین لە بەرامبەری. ئەمە ئەو سیاسەتەمان گرتووەتە بەر. بەڵێ. یعنی بە کوردیەکەی بە باش دەرێین باش، بە خراپ دەرێین خراپ. بەڵێ. کاک قادر، لە هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراقا ئێوە لەگەڵەوەی کە کەسایەتێکی سیاسی بەناوبانگ کاندیدی ئێوە بوو لە سلێمانی، بە نزیکەیی 2500 دەنگێکتان هێنا، بەڵام باڵی مەکتەبی سیاسی، ئەگەر پێیان بڵێن باڵی مەکتەبی سیاسی، ئەوانەی کە ئێستا حیزبی زەحمەتکێشانی کوردستان بە فەرمی، نزیکەی 9000 دەنگیان هێنا. لە کوێ؟ لە سەرانسەری کوردستان. نا، نا، وانییە مەسەلەکە. لە سلێمانی ئەوانیش هەر ئەوەندە دەنگیان هەیە. نەخێر لە سلێمانی نا، ببوورە. ئەتوو باس سلێمانی ئەکەی. هەرێمی کوردستان ئەکەین، بەڵێ. حەزەکەم زانی ئەتوو وەزعی مە وەکو گوتم ئێمە لە وەزعێک بووین، یعنی دوای ئەمەی کە ئەم وەزعی کە دژی ئێمە کرا، ئەو کودەتایی کە بەسەر ئێمەیاندا کرد، ئێمە وەزعێکی خراپ بووین. بەڵێ. ساڵ و نیوێک بوو بودجەکەی ئێمەیان بڕی بوو. یعنی ئێمە حتا کە ئیمکانمان نەبوو بەشداری لە هەڵبژاردن بکەین، حەزەکەم زانی. بەڵێ. پاشان ئێمە لە سەرتاسەری کوردستان بەشداریمان لە هەڵبژاردن نەکردووە. بەڵێ. مەسەن بۆ نمونە نوێنەری ئێمە، کاندیدی ئێمە لە کەرکوک و لە دهۆک لە بادینە هەردووچیان لادا یەکێتی و پارتی. بەڵێ. یعنی ئێمە تەنیا لە سلێمانی و هەولێر بەشداریمان کرد. پرسیارەکەمان خراپ بوو. پرسیارەکە لەوێوە سەرچاوەی گرت. وەزعێکی تەبیعیمان نەبووە ئێستا بێیت تۆ حسابی دەنگ لەگەر ئێمە بکەی. یعنی ئێمە ببورە کاک قادر، پرسیارەکە لەوێوە سەرچاوەی گرت. یعنی لەگەڵ ئەو ڕووداوەی کە لەناو حیزبی زەحمەتکێشان ڕوویدا، تۆ لە دوابەدوای ئەوە لە لێدوانێکا وتت زۆرینەی زەحمەتکێشان لەگەڵ منن. ئەمە وەکو حزب جیاوازە. بەڵام هەڵبژاردن ئەوەمان پێ ناڵێ، پێچەوانەی ئەوەمان پێ جیاوازە کاکە. خۆ ئێستا هەڵبژاردن علاقەی نییە بە خودی ڕێکخراوەکە. بەڵێ. خودی ڕێکخراوەکە جیاوازە. ئیدیعای ئەوەش ناکەین، زۆر بڕواشمان بەوە نییە بە زۆرینە و کەمینە، بەڵام کە هاتە سەر مەسەلەی بودجە ئەوانە گوتمان داوامان لە وەزارەتی دارایی وەزارەتی ناوە گوتمان کاکە ئەگەر مەسەلەکە ڕێژەیە دەتوانن بێن بۆ ئەوە ینی ئەو مەسەلەکە لەوەوە هات ئەجینا ئەمە ئەوەندە لامان گرنگ نیە ئەمە ئەمە زۆرین یان کەمین ئێمە ئیتیجاهێکی سیاسین لە کوردستان هەڵوێستی خۆمان هەیە تاریخی خۆمان هەیە یعنی حەزەکەم زانی هەڵوێستی سیاسی زۆر جاران ڕاستە کەم و زۆر کاریگەری هەیە لەسەر هەڵوێستی سیاسی بەڵام جۆری هەڵوێستی سیاسی کاریگەری ئەساسی هەیە یعنی ئەم حزبە چ هەڵوێستێکی سیاسی هەیە لە لە گۆڕەپانەکە باش کاک قادر حزب با زۆرش گەورە بی ئەگەر بێ هەڵوێست بوو بەڵێ. کەس حسابی بۆ ناکا. بەڵێ کاک قادر هەمیشە تۆ ڕووداوان و ئەو ڕووداو و جیابوونەوانەی ناو حیزبی زەحمەتکێشان ناوەنی کودەتا بەڵام دوایین ڕووداو کە لە ناو حیزبی زەحمەتکێشان ڕووییا زۆرینەی کۆمیتی ناوەندی بە نا، بڕیارێک ئەمە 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 بەڵێ بەم ئەمە قسەیەکی پرسیارەکەم تەواو بکەم بەڵێ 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 ببورە زۆرینەی کۆمیتی ناوەندی بە بڕیارێک بەڕێزتیان لە سکرتێری حیزب تەجمید کرد تا کۆنگرە. بەڵام تۆ پابەند نەبووی بەو بڕیارەوە. پێت وا نییە وەکو خۆت وەکو سکرتێری حیزبەکە ئەوە جۆرێک بوو لە لادان لە پەیڕەوی ناوخۆی حیزب؟ نا نا ئەمە دروستکراو بوو حەزەکەم بزانی من هەر ئەسڵەن ئیستعدادم نییە زۆر بچمە ناو ئەو وردەکاریانە بەڵێ. چونکە شتەکە پیلانێک بوو مەعلوم بوو هەر ئەسڵەن جوابمان نەداوە بەڵێ. جارێ یەکەم زۆرینە نەبوون بەڵێ. چەند کەسێک کە لە حیزب دەرکرابوون یانی. حەزەکەی من ئەمر ئیدارەکان ئەمرەکان بۆ دەنێرم. بەڵێ. ئەمە ئەمە ینی دروستکراوێکی ینی ئەوە چی سیناریۆیەکی یەکێتی و پارتی بوو. بەڵێ. سیناریۆیەک بوو کە لە ڕێی ئەوانە بیکەن. بەڵێ. مامەعنا ئەمە زۆرینە ئەسەن ئەمە جوابمان نەدانەوە. بەڵێ. دووش مەسەلەی سکرتێر حەزەکەم زانی سکرتێر ئەمە بۆ هەموو حزبەکانەوە گوێیان لێ قسە دەکەین. سکرتێری کۆنگرە ئەوەی لە ڕاستەوخۆ لە کۆنگرە هەر دەبژێردرێ تەنیا کۆنگرە دەتوانی ئیجرئاتی لەگە بکە یعنی ئەوە نییە ئەوان شەش کەس جیابنەوە بێن ئەمە سیناریۆ بوو پێیان وابوو بەوە دەتوان بماڕوخێن بەوە دەتوان بماڕوخێن مەسەن مەسەن ئەوان حەزەکەم زانی ڕۆژی یەکەم جیابوونەوە ڕۆژی دووەم هەم بودجەکە دراوە بەوان. بەڵێ کاک قادر با لەسەرەوە هەڵوەستە بکەین با لەسەرەوە هەڵوەستە بکەین ئەگەڕێمەوە بۆ ساڵی 96. ئاخە تۆ ئەو پرسیاران دەکەی من دەبی وەڵامت بدەمەوە. بەڵێ من ببورە من ئێستا تۆ ڕێت پێم وەڵامم بیتەوانێ ڕێت پێم بام پرسیارە بکەم ئەگەڕێمەوە بۆ ساڵی 96 بەشێکی زۆری کادرەکانی حزب کە جیابوونەتەوە حزبی زەحمەتکێشان مەبەستم باسی ئەوە ئەکەن کە لە ساڵی 96 ئەو کاتی عەبدولخالق زەنگەنە تەجمید کرا لەسەر خواستی کاک قادر بووە کە تەجمید کراوە لە کاتێکا کە دەبوو کۆنگرە تەجمیدی بکا. نا نا عیلاقەی بە کۆنگرە پێی نیزامی داخیلی حەزەکەی پەیرەو پرۆگرامەکەت بۆ دەنێرم ئیجرائات تیایەتی حەتا بە مەکتەبی سیاسیش بەڵێ. بە زۆ بە زۆرینەی 3%. بەڵێ. ئەمە ئیجرائاتی هەموومان بۆ هیچ ئی من نەبوو بەڵام ئەوەی یعنی زۆرینەی مەکتەبی سیاسی و کۆمیتەی ناوەندی ئەتوانن ئیجرائات تەنانەت لەگەڵ ئەندامێکی مەکتەبی سیاسیش بەڵێ بۆ هەیە بەڵێ ئەی باشە ساڵی 2009 یعنی بۆ نەیانتوانی لەگەڵ سکرتێری حزب بیکەن؟ ئاخە سکرتێر هەڵبژێردراوی کۆنگرەیە. بەڵێ بەڵام ئەوان. دووش ئەوان زۆرینە نەبوون و ئێستا بۆ خۆیان ئەم قسانە دەکەن ئەمە جیاوازە ئەمە قسەی دەست کاکە هەرچی قسەی بە ئێمەیان کرد بەڵێ. قسەی یەکێتی و پارتی بوو بەڵام بەڕێی ئەوان بە ئێمە کرا. لەبەرئەوەی ئێمە زۆر لە مەوقفی ئێمە ناڕازی بوون حەزەکەم بزانی بەڵێ. لە هاوپەیمانی دەرچووین زۆر لە ئێمە نیگەران بوون یەکێتی و پارتی. دوای ئەوە لەگەر هەردوو حزبە ئیسلامیەکە ئەم ئەم چوارقۆڵی و یەکلستیەمان دروست کرد کە ئەمە هەندەی تر وەکو گوتی نانی شوانمان خوارد. ئێ ئەوان نەیان دەیانویست بزانن چۆن ئینتیقام لە ئێمە دەکەنەوە بە تایبەتی لە من حەزەکەم زانی. بەڵێ باشە بۆ یانی بۆ کێ هەموو کێشەکانی حزبی زەحمەتکێشان لە خودی سکرتێرا کۆ بێتەوە کە قادر عەزیزە؟ زۆر تاوان ئەوان دەیانەوێت لەوێوە دەست پێ بکەن. بەڵێ. بە تایبەتی منیش ڕۆڵم هەبوو لە زەحمەتکێشان لەو لەو مەواقیفانە من من بەڕاستی مەواقیفی سیاسی حزبی زەحمەتشانی کوردستانم دەرەبڕی. بەڵێ. و من واجی هەبووم و من لە گۆڕەپانەکە ناسراو بووم لەبەرئەوەی ئەوەی بەوانیان دەکرد ئی خۆیان نەبوو. بەڵێ. مثلا ئەنواعی تۆمەتیان بە ئەسڵ و ئەساسی نەبوو. بەڵێ. بەڵام خۆ ئاسانە ئێستا من لێرە دەتوانم قسە بە هەموو کەس تۆمەت بۆ هەموو کەس هەڵبەستم بەڵام ئایا ڕاستە؟ ئەو شتانە هیچ وا نەبوو و دەریش کەوت ئەوەی کە ئێستا ئێمە دەزانین یانی خۆ ئەوە بۆ ئەوە نەبوو ئێمە بمێنین. بەڵێ. بەڵام ئێمە خۆڕاگریمان کرد، کەوادیری ئێمە قارەمان بوون، دۆستەکانمان بەڕاستی بەوەفا بوون، خەڵکی کوردستان هاوکاری ئێمەی کرد و ئێمە لە شوێنی خۆمان ماوین و خەبات دەکەین و بەردەوامین و و ئومێدمان هەموو کاتێ زیاتر بە ئایندەی خەباتی خۆمان و میللەتی خۆمانە. بەڵێ باش کاک قادر بەردەوام. تۆ کەسایەتێکی سیاسی لەم وڵاتە باسی مەسلەی گەندەڵی و باسی ناشەفافیەت و ئەمە ناکەیت. ئەمەوێ ئەوە بپرسم بەشێکی زۆری ئەوانەی کە جیا بوونەوە تەنانەت لە ئاستی مەکتەبی سیاسیشە باسی ئەوەیان نەکرد کە قادر عەزیز دارایی حیزبەکەی لە ماڵی خۆی دانا نا ئەمە ئەمە دوو خطا جۆرێک لەم لەم ناشەفافیەتە ئەمە لە قسەی حیزبا خۆیان هەیە. نەبوو قسەی خۆیان نەبوو بەڵێ دەیانویست قسەی کێ بوو؟ لە ڕێی ئەوان یەکێتی و پارتی ئەو قسانە بە من برێن بەڵێ خۆیان باش دەیانزانین دەیانویست پێیان وابوو لە ناوخۆی خۆمان دەتوانن ئەمن بشکێنن. بەڵێ. دەتوانن مەفعولی من نێرن لەسەر بۆ ئەم هەڵوێستانە لە گۆڕەپانی کوردستان. بەڵێ. کە من ئەوەندە باسی گەندەڵی و ناعەدالەتی دەکەم، برێن خەڵکی کوردستان بزانە لە ناو خۆی خۆیان خەرک خۆی بە گەندەڵ دەزانی، ئەمە لەو سەری هاتینەوە. بەڵێ. ئەگینا ئەگەر گەندەڵی هەیە با یەک بەڵگەمان بۆ بینن. بەڵێ. لە هەموو کوردستان. بەڵێ. ئەوە هەموو خەرک قابلە دەتوانێ بی بچووکترین گەندەڵی ئێمە نەک نەک من ها. نەک من حەتا ئەوانەی کە ڕۆشتن. بەڵێ. من ڕۆژی دووەمی کە کۆنگرەی ڕۆژنامەوانیم کرد کە ئەو جەماعەتە جیاکرانەوە لە ئێمە لە سلەیمانی پاڵاس گوتیان وا دەگوتم وەڵڵاهی کاکە تا هەتا دوێنێش ئەوانیش نە ئەوانیش گەندەڵ بوون نە کەس گەندەڵ بووە لەو حیزبە. بەڵێ. ئەگە گەندەڵ بوون ئێمە بۆ بێدەنگ بووین. ئەگەر من ئەو گەندەڵە بووم ئەدی ئەوان بۆ بێدەنگ بوون. ئەی کۆنگرەی پێنج خول لە مێژ نەبوو بەستبوومان. بە هەندێکیان بە تەسکەی من هاتنەوە سەرکردایەتی. خۆ دەرنەچوون من من ها وەکو بە تەسکەی من هاتنەوە من ناو ناینم یعنی من نارێم ئەتۆ بەرنامەکەت تەخسیس کردووە بۆ زەحمە کێشان ئەمن بەڕاستی نا بەرنامەکەی من بە ڕاشکاویە بە ڕاشکاویش یعنی ئەمن ئێمە ڕاشکاوانە قسە لەسەر ئەو بابەتانە بکەین کە کێشەن وەکو تاریخ بنووسرێتەوە وەکو مێژوو بەڵام ئەمە تێپەڕیوە بەڕاستی من ناچمەوە ناو وردەکاریانە بەڵام ئەوڕۆ تۆ یەخەت گرتووم بەسەر چاو باشە بەڵام حەزەکەم بزانی ئەمە ساحەی کوردستان ئەمە دیارین بچووکترین شتیان ئەگەر لەسەر لەسەر من هەیە دەتوان بڵاوی کەنەوە و کەس بە قەد من دژی گەندەڵی و نەعەدالەتی نەبووە باشە کەس کەس بە قەد منیش یەکێتی و پارتی لێ ناڕازی نەبووینە ئەی بۆ ئەگەر ئەگەر وایە بۆ گەندەڵێکی من بڵاو ناکەنەوە؟ با لەسەر ئەو خاڵە هەڵوەستە بکەین. بەڵام خەرکەکە لێ جیا دەکەنەوە و پەلامارت بدا و ئەنوە ئەزەوە چییە خۆ قسە بە بەش با لەسەر ئەو خاڵیان هەڵوەستەیەک بکەین. حزبی زەحمەتکێشانی سەربەخۆی کوردستان تا ئێستا مۆڵەتی نییە. بەڵام بەڵام بەپێی ئەو داتا و زانیاریانی لە بەردەستی منایە 120 میلیۆن دینار بودجە مانگانە لە حکومەت وەرەگرێت. خۆ دەمە ناوەنی چی؟ نا ئەمە عیلاقەی نیە حەزەکەم مۆڵەت شتێکی شەکلیە بۆ ئێمە حەزەکەم زانی مۆڵەت ئەو ئشکالە دروستی کرد ئەوان هەموو ئەویان کرد کە هەموو شتەکە تەسلیم بەو جەماعەتە بکەن ئێستا ئێمە مۆڵەتیشمان تقریبا وەزارەی ناوەخۆ موافقەی کردو لەسەر مۆڵەتەکەی ئێمە وەزیری ناوەخۆ ئیمزای کردووە ماوەتەوە لە ئەنجومەنی وەزیرانە یعنی بۆ ئێمە بۆ گوێرەی زانیاریەکانی من هەفتەی پێشوو ئەنجومەنی وەزیران ئەو مۆڵەتەی ئێوەی ڕەت کردەوە. نا ڕەتی نەکردووەتەوە داوای تەوزیحی کردووە بۆ ئەگەداریت چونکە خۆم لەگەر لەگەر دکتۆر محەممەد قەراغی قسەم کردووە بەڵێ یعنی نەک بیستومە ینی بەڵێ ئیشکالەکەیە لە داوای تەوزیحیان کردو طبیعیشە بەپێی یاساکە ئێمە مۆڵەت شتێکی تحصیل ینی شتێکی شەکلی بۆ ئێمە ئێمە حزبێک نین ڕاستە بە پێی قانونی ئەحزاب دەبی مۆڵەت وەگرین هەموو ئیجرائاتەکانیشمان کردووە بەڵام ئەمە حزبێکین بەڕاستی موئەسیسی ئەم پرۆسە سیاسی کاتی خۆی لە بەرەی کوردستانی بەبێ ئیجرائات هەر هەشت لایەنەکە بە یەک نامە مۆڵەتی ڕسمیان پێدرا کە حکوومەت دروست بوو ئێمە بەپێی ئەو پێوەرەی خۆیان باسیەکەن شەرعیەتی شاخ و شەرعیەتی شار شەرعیەتی سەوری و شەرعیەتی پەڕلەمانی ئێمە هەردووکمان هەیە لە شاخ پێشی ئەوان من لە شاخ بوویمە نامەوێ ناو بینم بچمە وردەکاری ئەگە پێویست نەبی بەرنمەکە ڕاشکاوانەیە باش ڕاشکاوانەشی بەڵام معنەوە نیە ئێستا دشت بوروژێنین پێم خۆش نیە لەو کاتە ئیشی ئێمە نیە ئێستا وەزعکی ترەیە لە کوردستان ئەمە یەک دووش ئەمە نوێنەریشمانەیە لە پەرلەمان ئەگە مەسەلەکە یاسایە لەو وڵاتە کە خۆیان باس دەکەن یاسا سەروەرە ئەوە نابی وا مامەلە لەگە ئێمە بکەن. بەڵێ. ئەگەر مەسەلە یاساش نیە لە کوردستان مەسەلەکە هەر هەر ئەوەیە لەبەرەوەی دەسەڵاتی لە دەستە و مەنتیقی قوت بەکاردەینی لە بەرامبەر نەیارەکانی یان چی پێ برێ مخالیف نازانم ئەمە نە نەیاری نە مخالیفیشین بەڵام هەڵوێستی جیاوازمان هەیە ئەمە شتێکی ترە یەکێتی و پارتی دەبێ بە هەموو ئەو شتانەی خۆیاندا بچنەوە. بەڵێ. ئەگەر دەیانەوێت چاکسازی بکەن، یەکێ لەو چاکسازیانە ئەم بواری. گەندەڵی حزبایەتیە کە تاکە پێوەر ئێستا بۆ حزبایەتی ئەوەیە چەند تۆ لەگەر هەڵوێستی سیاسی ئەوانی. بەڵێ باش. ئەمە پێوەرە. کاک قادر ئێمە با واز لە شەرعیەتی شاخ و شەرعیەتی پەرلەمانی و ئاخە ئەوە ئەمانە بێنین. پرسیارەکەی خۆت بوو. بەڵێ دەست خۆش گەیشت وەڵامەکەو. با واز لەمانە بێنین بەڵام یانی وەرگرتنی بودجەیەک لە حکومەت بەبێ ئەوەی حزبێکی سیاسی مۆڵەتی هەبێت. کورە کاکە ئەمە خۆت پێت وانییە کە ئەمە بەشێکە لە بەشداریکردن لەو چەند حزبی کارتۆنی ئێستا لە کوردستان هەیە لە زەحمەتکێشان بودجەی زیاترە کە موئەسیسی شۆڕشەکەیە حەزەکەم بزانی. بەڵێ. کۆنە ئەنفالچی هەیە ئێستا بودجەی لە ئێمە زیاترە تۆ باسی چیەکە یانی ئەمە ڕاستە بە پێی یاساکە بەڵام ئێستا چەند حزب بووە بینم کە کە ئەسڵەن دروستیان کردوون. بەڵێ بەڵام کاک قادر. دەسەڵات خۆی دروستی بەڵام جیاوازیەکی گەورە هەیە. بودجەی زۆر لە ئێمە زیاترە. بەڵێ بەڵام جیاوازیەکی گەورە هەیە. ئەم بودجەی ئێمە ئەسڵەن ئەسڵەن بۆ بۆ سزادانی ئێمەیە. بەڵێ با یەک من یەک خاڵم هەیە ببورە. ئەگەر حیزبی کارتۆنی هەبێ یا ئەگەر ئەنفالچی هەبێ بودجەی لە ئێوە زیاتر بێ. بەڵام جیاوازیەکە لەوایە کە ئەوان باسی لە گەندەڵی و لە شەفافیەت ناکەن. چێ؟ ئەوانەی کە ئەو حزبە کارتۆنیانە خۆیان یەکلا کردوتەوە کە ئەوان سەر بە حزبە فەرمانڕەواکانن. چ باس لە شەفافیەت بکەین باس لە ئەوە بکەین خۆ معنای ئەوە نییە ئەوە حەقمان نیە ئێمە لەو وڵاتە نانمان هەبی استحقاقمان هەیە بودجەمان هەبی ئێمە حزبێکین کە موئەسیسی ئەم شۆڕشەین دووش ئێمە لە پەرلەمانین بەڵێ و خاوەن خەباتین تێک باشە نابی یانی یارمەتێکی ئێمەش بدەن و لەم کوردستانە یانی ئیستحقاقمان نییە؟ بەڵێ. ئیستحقاقی شاخمان هەیە، ئیستحقاقی پەرلەمانیمان هەیە، هەموو شتێکمان هەیە. بەڵێ. باش. کاک قادر ئێمە سەر تەوەرێکی تر. ماوەیەکی زۆر دەنگۆی یەکگرتنی ئێوە لەگەڵ حیزبی سۆسیالیستی دیموکراتی کوردستان هەبوو. ئەمەوێ ڕاشکاوانە پێمان بڵێ جارێ پێش هەموو شتێک ئەو دەنگۆیە بە کوێ گەیشت و هۆکاری هەمووی ڕاشکاوانە چی بوو؟ حەزەکەم بزانی ئەمە محاولات هەبووە پێشتر هەوڵ هەبووە بەڵام نەگەیشتینە نەتیجە. بەڵێ. دوسێ ساڵ لەمەو پێش هەوڵێکی تر هەبوو. بەڵێ. جا ئەوە پێویست ناکە بچینە ناو وردەکاری. چونکە ئەمە دوور و درێژە. بەڵێ. نا زۆر بە کورتی تکایە. زۆر بە کورتی. هۆکاری سەرنەکەوتنی ئەو پڕۆژەیە چی بوو؟ هۆکار هەبوو، زۆر بە کورتی ئەوە بوو کە دوای کۆمەڵە زنجیرەیەک کۆبوونەوە دانیشتن نەگەیشتنە ئەو ڕێککەوتنە و تەواو یانی وازمان لێ هینا هەر ئەوە بوو. هۆکارەکە ئەتوانی بە تەحدید پێم بڵێی چی بوو؟ هۆکار من بەرنامەکەم بە ڕاشکاوانەیە هیوادارم بە ڕاشکاوانە وەڵامم بەیتەوە. هۆکار بەشێکی لەسەر ناوی حزبەکە بوو زیاتر ڕێک نەکەوتین. بەڵێ. ئەگەر نا هۆکاری تر نەبوو یانی. هیچ دەستێوەردانیش هەبوو بێگومان. دەستێوەردانی دەرەکی؟ بەڵێ. مەبەستت لە کێیە دەستێوەردانی دەرەکی؟ مەبەستم لە دەستێوەردانی دەرەکییە. ئاخر دەوڵەتانی ئەقلیمی یان هەبوو لە کوردستان بەڵێ لە کوردستان بەڵێ. لە کوردستان. بەڵێ ڕێگریان کرد لەوە و زۆر خراپیش. بەڵێ. سۆسیالیست خۆشیان لە من باشتر دەزانن. دیارترین ئەو ئەو ڕێگرانە دیارترین ئەوانەی کە دژی ئەو پڕۆژەیە بوون کێ بوون؟ دیارترینیان دیارترین نییە هەوڵێک هەبوو. بەڵێ. بەڵام خۆشمان لە ئەساسە بەڕاستی ئەگە خۆشمان بگەشتبایە نەتیجەیەک لەوانەیە ئەو هەوڵەش نەیتوانی با ڕێگری بکا بەڵام خۆمان لەسەر ناوەکە نەگەشتین نەتیجە. بەڵێ. ئەمە هۆکارەکەیە. بەڵێ بەڵام لەوە زیاتر ڕاشکاوتر چ هەیە؟ کاک قادر بەڵام باس لەوە ئەکرێت کە یەکێک لە کێشە هەرە گەورەکان لە سەرنەکەوتنی ئەو پڕۆژەیە مەسەلەی کەسی یەکەمی حزب بوو. کەسی یەکەم هیچ کێشەی لەسەر نەبوو. کێ بوو بە پێی ڕێکەوتنەکەتان؟ من بووم. بەڵێ. لەسەر پێشنیاری کاکە حەمە خۆی. بەڵێ. بەڵێ. حزبەکانیش هەموو شایەدن. بەڵێ. بەڵام لەسەر ناوەکە ڕێک نەکەوتین. بەڵێ. باشە ماوەیەک لە پاش ئەوە باسی ئەوە کرا کە حزبی زەحمەتکێشان لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان یەکەگرێتەوە و تەنانەت دەنگۆی ئەوە هەبوو کە تۆ لەگەڵ هەندێک لە کادرەکانی حزبەکەت کۆبوونەوەت کرد و ئەو باسەت وروژاندووە ئەمە چۆن بوو؟ نا ئەوە مەعلوماتی خۆتە ئەو شتانە مەعلوماتی لای من وانییە ئەوە بێگومان خۆی وتی ئێمە هەین لەگەر یەکێتی ئەم مەسەلە لە گۆڕەیە لەبەرئەوەی ئێمە کۆن بە ئیعتیبار بەیەکەوە بوون بەیەکەوە خەباتمان کردووە یعنی لەم چوارچێوەی نیمچە بەرەیەش وەکو باسم کرد بەیەکەوە بوون دیارە کۆمەڵێ بەڕاستی هەڵوێستی هاوبەشمان هەبووە لە قۆناغە ینی قۆناغە مێژوویەکاندا ئێمە یەکێتی نیشتیمانی کوردستان کۆمەڵێ مێژووی هاوبەشمان هەیە بێگومان لەبەرەوە زۆر جار ئەم مەسەلە یەک دێتە گۆڕێ پێش کۆنگرە قسەیەک هەبوو لەوە داوایەک هەبوو دوای کۆنگرە. بەڵێ داواکە لەلایەن کێوە بوو کاک قادر ببورە ئەمەوێ ئەوەم بۆ تەحدید بکەی. بەڵێ لەلایەن خودی مام جەلالەوە بوو. بەڵێ. یانی داوایەکی وا هەبوو. بەڵام دوایە بەڕاستی ئەوان ینی هەردوو لا متابعەمان نەکرد ینی بەدواداچوون نەبوو. بەڵێ. خولاسە. هەر قسەیەک بوو کرا و شتێکی ینی هیچ دانیشتنێک گفتوگۆی بابەتە نەکرا. کرا بەڵام گوتم لەبەرەوەی ینی دانیشتن کرا هەر ڕێی گۆڕینەوە بوو نە لەسەر شتی جدی یەکگرتن یان پرۆژەیەکی یەکگرتن. بەڵێ. بەڵام قسە هەبوو قسە کرا لەسەر ئەوەی کە لێک نزیک بینەوە دیارە ئەمە بۆچوونی خۆمان هەبووانش بۆچوونی خۆیان هەبوو خلاصە سەر نەکەوت. ینی لەوێوە کۆتایی پێ. بەڵێ کاک قادر بەڵام من هەنێ زانیاریم لایە کە باسی ئەوەکەن سەرەتا تەرحی یەکگرتنەکە لەلایەن حزبی زەحمەتکێشانەوە بۆ دواتر یەکێتی نیشتمانی کوردستان ئەو تەرحەی ڕەت کردۆتەوە. نانا ئەبەدەن شتی وا نییە. تەرحەکە لەلایەن خودی مام جەلالەوە بووە. بەڵێ. ینی کە جوابی یانی داوای لە ئێمە کرد و لە دوای کۆنگرەش حەزەکەم زانی ئەوان پێنج کورسیان بۆ ئەوە بەجێهێشت. بەڵێ. ئیعلانیشیان کرد. بۆ ئەو حزبانەی کە بە قسەی خۆیان لەگەر یەک دەگرنەوە. یەکێ لەوانە ئێمە بووین. بەڵێ. بەڵام دیارە ئەمە نەگەشتینت ینی ینی زەمینەک نەبوو بە کوردیەکەی چکە نەگەشت نەتیجەوە نییە برێ ئەمە دانیشتن و پرۆژە هەبوو بی و زەمینەکە لەبار نەبوو بۆ ئەم هەنگاوە. بەڵێ. ئەوە بوو ینی لەبەرەوە بەڵام خۆ یەکگرتن ئێمە داوای بکەین ئەوان داوای بکەن هیچ عیبی تێدا نییە ینی ینی پرۆژەیە کە دەکرێت حزبێک داوا لە حزبێک بکە بەڵام بۆ وەڵامی پرسیارەکەی تۆ وا نەبووە ڕاستەکەی ئەوە کە خودی مام جەلال داوای لە ئێمە کرد هەتا پێش کۆنگرەش بەڵام ئەمە گوتمان جارێ ئەو مۆزوعە دەکرێت کاتێکی تر قسەی باش دوای قسەمان لێکرا و نەکرا بە کوردیەکەی قسەمان لێکرد و نەکرا باشە کاک قادر ئێستا کۆمەلگای کوردی توانین بڵین بە جۆرێک لە جۆرەکان لە ڕووی سیاسیەوە دابش بوو ئۆپۆزیسیۆن لایەنێکە کە سێ لایەن نوێنەرایەتیەکەن بە شێوەیەکی فەرمی و ئیتلافی فەرمانڕەواش لایەنێکی ترەکە حکومەتیان پێک هێناوە و زۆرینیان هەیە لە پەرلەمانە. پرسیارەکەی منەوەیە ئۆپۆزیسیۆن چۆن ئەبینی تۆ؟ ئەدای ئۆپۆزیسیۆن بەڕاستی ئەدای ئۆپۆزیسیۆنە؟ بێگومان تۆ بە کورتی بەس تکایە. بێگومان خۆ ئۆپۆزیسیۆن ئەزمونێکی تازەیە لە کوردستان. بەڵێ. ئەمە ئەزمونی ئەزمونی ئۆپۆزیسیۆنمان نەبووە پێشتر. پاشان ئۆپۆزیسیۆنەکەش لە ئەنجامی گەشەکردنێکی سروشتیە پرۆسەیەکی سیاسی دیموکراسی دروست نەبووە لە کوردستان. بەڵێ. یانی وەکو ئەمرێکی واقع دروست بووە لە کوردستان. بەڵام ئۆپۆزیسیۆن ڕۆڵی گرنگە لە کوردستان حەزەکەم زانی و بەڕاستی توانیویانە ڕۆڵێکی گرنگ ببینن و بوونیان زۆر گرنگە لەم لەم قۆناغەدا لە پرۆسە سیاسەکەدا و بوونی ئۆپۆزیسیۆن لە هەر وڵاتێک کە پرۆسەی سیاسی و دیموکراسی تیابی مەسەلەیەکی گرنگە. بەڵێ باش ئەگەر ئۆپۆزیسیۆن ڕۆڵێکی گرنگی هەبێ لە کوردستانە سەردەمانێکی زۆر ئێوە وەکو حزبی زەحمەتکێشانی کوردستان و حزبی سۆسیالیستی دیموکراتی کوردستان و هەندێک لایەنی تریش خۆتان وا نیشانەدا کە ئێوە ڕۆڵی ئۆپۆزیسیۆنی ژێڕن بەڵام ئێستا پرسیارەکەم ئەوەیە کە ئۆپۆزیسیۆن ئەگەر ئەم ڕۆڵە گرنگەی هەیە ئێوە بۆ بە شێوەیەکی فەرمی پشتگیریان لێ ناکەن لە کاتێک کە ئەم هەموو غەدرەتان لێ کرێ لەلایەن دەسەڵاتەوە بە وتەی خۆتان؟ جا بۆ پشتگیریمان لێ نەکردوون ئێمە عیلاقەمان باشە لەگەریان. بەڵێ. یانی زۆر هەڵوێست هەڵوێستی هاوبەشمان یانی لە هەڵوێستەکان لێک نزیکین لە بەرامبەر پرۆژەی چاکسازی لە کوردستان. بەڵێ. یانی زۆر جیاوازیەک نییە لە نێوان ئێمە و ئەوان یانی لە دژایەتی گەندەڵی ناعەدالەتی چاکسازی. بەڵێ. کۆمەڵێ یانی مەسەلەی خزمەتگوزاری، کێشەکانی خەڵک. بەڵێ. خۆ لە هەموو شتی ئەمە ئەمە هاوبەشین لەگەر ئەوان. باشە. ئێمە تا ئێستا بە ڕەسمی ئۆپۆزیسیۆن نین. بەڵێ. ئەگینا خۆ پرۆژەکانمان، هەڵوێستەکانمان. بەڵێ. پرسیارەکە ئەوە بوو. دوور نییە لە ئۆپۆزیسیۆن. پرسیارەکە ئەوە بوو کە بۆ بە شێوەیەکی فەرمی نابن بە ئۆپۆزیسیۆن؟ ئەمە یانی ئەمە عیلاقەی لەوانەیە بە خۆمان وەبی کە هێشتان ماوە ئەو بڕیارە بدەین بەڵام ئێمە وەکو گوتم تا ئێستا ئێمە ڕاستە بە ڕسمی ئۆپۆزیسیۆنین بەڵام بەکردەوە بە هەڵوێست ڕۆڵی ئۆپۆزیسیۆن دەبین باشە ئەم وەرنەگرتنی ئەم بڕیارە دەکرێت کە حزبێک هەبی حزبێک هەبی نە لە دەسەڵات بینە ئۆپۆزیسیۆنی زۆر ئاسایشە بەڵام حزبەکە چ مەتلوبە بەڵام لە واقعێکی سیاسی وەکو واقعی نا کوردستانە یانی ئەو حاڵەتە مەقبول یانی ئێستا خەرکی کوردستان چی لە حزبێکی سیاسی دەوێت لە ئێمە ناوێ دیفاعی لێ بکە ناوێ خاوەن هەڵوێست بی بەڵام ناوێ لەگە داواکاری جەماوەر بەڵام ئەوەمان کردووە بەڵام یەک خاڵ هەیە لێرە یعنی تۆ کاتێ ئەتوانی خزمەتی خەڵک بکەیت و دیفاعی لێ بکەیت کە یان دەسەڵاتت بەدەستەوە بێت. یان ئۆپۆزیسیۆنێکی بەهێز بیت. ئەخە هێز جیاوە جیاوازە هێز تەوان ئۆپۆزیسیۆن هەتا خودی دوو حزبی ئۆپۆزیسیۆن مەسلەی بەهێزی و بەهێزی جیاوازە بەڵام تۆ ئەگە حزبێک بی چ لە ئۆپۆزیسیۆن بی چ لە ئۆپۆزیسیۆن نەبی ئەگەر داکۆکی لە بەرژەوەندی خەڵک کرد کافیە تۆ بە ئەرکی خۆت هەڵەسی. باش. کاک قادر زۆر کەمە ماوە کاتی بەرنامەکەم تکایە زۆر بە کورتی لە لێدوانێکە ئەڵیت تا ئێستا دەرفەت ماوە بۆی دەسەڵات چاکسازی بکە هێشتا پێ دوایە دەرفەت ماوە بۆی بەڵێ بێگومان دەرفەت لەو دەرفەتەکە ئەوەیە کە هەموو خەڵک داوا دەکە چاکسازی لە چوارچێوەی ئەم دەسەڵاتەدا بکرێت بەڵێ پرۆژە تەقدیم کراوە و ئەم دەسەڵاتەش دەبێ بزانی بەڕاستی کە بەبێ ئەم چاکسازیە ناکرێت ناڕوا بەڕێوە. ئەگەر ئەگەر تەرحێک هەبێت بۆ یەکگرتنەوەی ئێوە لەگەڵ ئەو باڵەی مەکتەبی سیاسی کە ئێستا ناویان حیزبی زەحمەتکێشانی کوردستان بە شێوەیەکی ڕەسمی هەڵوێستی تۆ چیە بێ؟ ئەمە دژی ئەوە نەبووین. بەڵێ. حەزەکەم بزانی کاتی خۆی مام جەلال دەستپێشخەریەکی کرد ئێمە موافق بووین. بەڵێ. کۆمەڵی خەرکی تر سەرەتا ئەمە ئەمە ڕازی بوون. بەڵێ. دوایان نەکرا ئێستا تەقریبەن مەسەلەکە لە بیر چوو ئەو مۆزوعە ینی شتێک نەمایە لە گۆڕێرەوە. بەڵێ. هەر یەکە کاری خۆی دەکە. بەڵێ. هۆکاری سەرنەکەوتنەکەی چی بوو؟ ئەو لە وەڵامیان نەدایەوە یان ڕازی نەبوون؟ نەبوو سەر نەکەوت هەوڵەکە. بەڵێ باش کاک قادر بەس تکایە زۆر بە کورتی چونکە یەک دەقە ماوەم ماوە. دوای تەمەنێکی زۆر دوور و درێژ و دوای ئەو هەموو هەڵبەز و دابەزەی حزبی زەحمەتکێشان پیاە تێپەڕی و ئەم واقعە سیاسی کە ئێستا هاتووە زۆر بە کوردی تکایە بەس ئێستا قادر عەزیز پەشیمان نییە لەو دوو جیابوونەوەیە؟ جیابوونەوە چی؟ کە تۆ لە حزبی سۆسیالیستی کوردستان جیابوویتەوە حزبی زەحمەتکێشانە پێکهێنا؟ پەشیمان بوونەوە نییە بەڵام برێ بێگومان ئەو بیرکردنەوەی ئەو کاتی وەکو ئێستا نەبوو. بەڵێ تکایە زۆر بە کورتی یانی تۆ وەڵامی پرسیارەکەت نەیامەوە پەشیمانی یان نا؟ یانی ئەمن پاساوی خۆم هەبوو بۆ جیابوونەوە. بەڵێ یانی پەشیمان نیت؟ نەخێر. بەڵێ. قادر عەزیز سەرۆکی حزبی زەحمەتکێشانی سەربەخۆی کوردستان زۆر سپاس بۆ هاتنت بۆ ستۆدیۆ بە ڕاشکاوی زۆر سپاس. خۆشەویستان بۆ هەر سەرنج و تێبینیەک ئەتوانن لە ڕێگای ئیمەیڵ ئەدرەسی بە ڕاشکاوی at nrttv.com پەیوەندیمان پێوە بکەن تا دیدارێکی تر بەختەوەر بن.